تا چەند ئەگەر ئەم پرسیارەتان لێ بکرێت کە ئایا ئامانجتان هەیە ئەتوانن وەڵام بەنەوە بەڵام ئایا ئەگەر ئامانجێکتان هەیە لە ژیان یان ئامانجگەلێک ئەم ئامانجە تەنیا وەکو حەزێک لە ئێوە ماوەتەوە واتا هیچ هەوڵێکتان بۆ نەداوە بۆ ئەوەی کە ئامانجەکە بەدی بهێنن ئەمە ئەگەر لانەیە لە زۆرێک لە تاکەکانی لای ئێمە پرسیاری لەسەر بکرێت لانەیە تەنیا وەکو حەزێک باسی بکەن من حەز ئەکەم بەمە بگەم من حەز ئەکەم فڵان شت بەدەست بهێنم بەڵام بێگومان ئەزانم بۆ ئەوەی کە ئەم حەزە وەکو ئامانجێکی لێ بێت دواتر بەدی بهێنرێت دواتر وا بێت کە لە ژیانی تۆیا تۆ سوودمەند بیت لە ژێر سێبەری ئەبێ هەوڵێکی زۆری بۆ بدرێت کەواتە ئێمە قساکەین لەسەر ئەوەی کە ئامانجێک چۆن لەوانەیە لە نێوان حەزێکا تەنیا بمێنێتەوە یاخود بە هەوڵەکان وای پێ بکەیت و وای لێ بکەیت کە پێی بگەینیت کە لە ئەو ئامانجەیا تۆ بتوانیت بحەسێتەوە و هەروەها بە کرداری بکەیت بەدی بهێنیت ئێمە لەسەر ئەم هەوڵانە قسە ئەکەین لەسەر ئەوەی کە چی ڕێگری ئەکات بۆ ئەوەی کە تۆ نەتوانی هەوڵی بۆ بەی لەسەر ئەم تەوەرە ئەدوێین بە میواندارەتی بەڕێز دکتور دانا فازیل بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین دکتور دانا سڵاوت لێبێ سڵاو لە زۆر ئێوە و لە زۆر بەخێر بێی. بینەرانی بەیانی ئێوەش باش و بینەرانی بەڕێز و دکتۆر خۆشەویستیش. هەر سەرەتا با وەکو بناغەیەک بۆ تەوەرەکەشمان با لە بنچینەکانی ئامانجەوە دەست پێ بکەین، بنچینەکانی ئامانج چی لەخۆ ئەگرێ؟ سەرەتا ئامانج هەموو کەسێک پێویستە ئەو شتەی کە ئەیەوێت بیخاتە بەر چاوی خۆی و بنچینەکانی ئامانج لە بە شێوەیەکی گشتی خەڵکی ئەیزانێ کە پێوتێ سمارت بێت واتە زیرەکانە بێت لە هەر پێنج وشەکەوە هاتوو لە هەر پێنج پیتەکەوە هاتووە کە دیاری کراو بێت ژماری لەگەڵا بێت بەرواری لەگەڵا بێت بەرپرسیارێتی هەڵگرین ئەو کەسەی کە ئەیەوێ شەکە ڕوون و ئاشکرا و واقعی بێت ئەمە پێوتێ سمارت بێت واتە زیرەکانە بێت ئامانجەکە لەبەرئەوە ئێمە کاتێک کە ئامانج بۆ خۆمان دائەنێین وەکو جەنابتان فەرمووتان لە حەزێکەوە دێت ئەگەر ئەگەر بە حەز بێت مرۆڤ حەزی لە هەموو دنیایە هەر هەموو دنیا ئەوە بە گۆی زەوی بخەنە بەر دەستی و بڵێ چیتەوێ هەڵبژێرە و هەموو حەزەکان ئەمەیە کە ناواقعیە لەبەرئەوە بێ لێرەوە جارێکی تر فلتەرێکی لێ بدەینەوە بزانین حەزەکانمان خولیاکانمان بێنین پۆلێنیان بکەین بۆی بزانین لە چیەوە دەست پێ بکەین و چی بەدەست بێنین. زۆر باشە کەواتە ئێمە ئێستا بە خۆشحاڵیەوە تۆزێ ئەم دیاردەیە یاخو ئەم شێوازی کە لە ناو کۆمەڵگای ئێمەیا بوو منی بەستمەوە بە کۆمەڵگای خۆمانەوە زۆر جار ئێمە ئامانج و حەزەکانمان لە دەستی خۆمانا نەبوو لە دەستی ئەوەیا بوو کە بڕیاردەری باوکمان بێت، دایکمان بێ، خێزانەکەمان بێ، داب و نەریتەکەمان بێ کە تۆ ئەبێ بەم ڕێچکەیە بڕۆی، ئەگەر لەم ڕێچکەیە لابێی حەزێک بۆ خۆت هەڵبژێریت و هەوڵی بۆ بەی بە دەستی بێنیت و بگەی بۆ ئامانجە لەوانەیە تۆزێ ئەستەم بێ بەڵام ئێستا کراوەترە بە خۆشحاڵیشەوە نەک هەر بۆ هەردوو ڕەگەزەکەش کراوەترە کە بتوانن کاری تیا بکەن تا چەند ئێمە ئەتوانین لە سەرەتای ژیانمانەوە لە پەروەردەکردنی خێزانمانەوە و دوای ئەوە بۆ سیستەمی خوێندن ئەوەی کە لە ناخمانایە ئەوەی کە هەست دەکەین حەزێکمان هەیە و هەست دەکەین بەهرەیەکمان تیایە، ئەمە ڕێگە خۆشکەرمان بۆ هەبێت بۆی کە خۆشمان بتوانین خۆمانی تیا ببینینەوە. بەڵێ جەنابتان ئاماژەتان دا بە حەزەکانمان کە دایک و باوک و کەسوکارمان بۆی دا بۆی دیاری کردوون. ئەمە بەشی باش و بەشی خراپیشی تیایە، هەمووی خراپ نییە. بۆچی؟ چونکە ئەوانیش بە ئەزموونی ژیانی خۆیان ئەزموونیان زیاترە لە نەوەکانیان، لەبەر ئەوە ئەکرێت ئەوانیش بە ئەزموونی خۆیان بەشێک لەو حەزانە بۆ نەوەکانیان دیاری بکەن بەڵام ئەمە هەموو سیناریۆکە نییە موشکیلەکە لەوەیە جاری وا هەیە ئەو ئەزموونەی کەسوکارمان هەیەتی بۆ ئێمە باشە بەڵام جاری وا هەیە بارودۆخەکە گۆڕانکاری بەسەردا دێت بۆیە ئەو با ئەو ئەزموونە لێرە ناخوات وەکو چۆن نمونەی ئەزموونی سۆشیال میدیا بینن سۆشیال میدیا لە تەمەنی ئێمە و بەرەو سەرەوە ئەزموونێکیان تیا نەبووە ئەوانەی لە خوار ئێمەوە بە تەمەنن ئەوانە ئەزموونیان هەیە لە سەر ئەو مەوزوعە بۆیە قسە کردن لە شتێکا کە ئەزموونە نەبێ هەر لە دوورەوە بیبینی هەڵەیەکی گەورەیە بۆیە ئەوەی کە دایک و باوکمان و کەس و کارمان حەزەکان بۆ ئێمە دیاری ئەکەن لە دڵسۆزیانە خاڵێکی دڵسۆزی تیایە کە چاکترین شتیان بۆ ئێمە ئەوێت دێن لە هەموو ژیانە چاکترینی میهنەکان و خۆشترینی خواردنەکان و شوێن ئاسوودەترینی خانووەکان و ماڵەکان بۆ ئێمە هەڵەبژێرن. ئەمە دڵسۆزی ئەمە جێی دڵسۆزیە. هەر لەبەرئەوە دایک و باوک یان بە واتایەکی تر بڵێم خێزان ئەو کەسە دڵسۆزانەن کە ناتوانین ئیستیهانەیان پێ بکەین. نموونەی ئەوانە دووبارە نابنەوە. باشە دکتۆر بەڵام ئێمە هەندێک جار ئەبینین ئەم دڵسۆزیە وایە کە ئەیانەوێت قسەی ئەوان بێت. چونکە بۆ نمونە ئەڵێ ئەم مناڵە ئەزموونی کەمە من ئەزانم چی بۆ ئەو باشە یان هەنێک جار تەنانەت حەزی خۆشیانە ئەیانەوێت ئەو حەزە لە ڕێگەی مناڵەکەوە بەدی بێت هەر بۆیە ئەگەر مناڵەکە خۆی دوای حەزی خۆی ئەکەی پشتگیری ناکەن یا ئەوەنە سەرکۆنەیەکەن دەستی سارد دەبێتەوە لە ڕێگەکەیا ئەم حاڵەتانەش هەیە لەوانەیە هەندێک جار ئەم دڵسۆزیە بە زەرەری منداڵەکە تەواو بێت. من ویستم لە هەردوو گۆشە نیگاکەوە تەماشای کەم. ئەوەی دایک و باوکمان بە قیاسی دڵسۆزی، بە قیاسی ئەزموون، بە قیاسی دنیابینی تەواوە. بەس قیاسێکی تر هەیە کە لەم دیوەوە، لەبەرئەوە ناکرێت بڵێین یانی زەربێکی بەسەرا بێنین بڵێین ئەوەی ئەوان نییە ئەوەی ئێمەیە. بۆ؟ چونکە ئەم ئەم دیوەشی هەیە. دیوەکەی تریشی ئەوەیە کە مناڵەکە یان کەسەکە خۆی حەزی خۆی باشتر ئەناسێت، دونیایەکی تازەیە، گۆڕانکاری تازە هاتۆتە کایەوە، دۆزینەوەی خولیاکان، لەوانەیە دایک و باوکەکە بە ئەزموونی موتەوازعی خۆیان نەگەیشتبنەوەی کە بتوانن خولیا و بەهرە و حەزەکانی مناڵەکە بە تەواوەتی بناسنەوە، بەڵام موئەسەسات زۆرە خۆشبەختانە کە ئێستا ئەتوانێ یارمەتی دایک و باوک بدات بۆی ئەو حەزەی بدۆزێتەوە. ئنجا کە دێتە سەر مەسەلەی حەزەکە، حەز و خولیاکان، بەڵێ ئەلەوێیا وا پێویستەکات دوای ئەوەی کە ئیدۆزیتەوە، وەک بڵێین وەکو باسمان کرد ئەگەر بە حەز و خولیاکان بێ هەموو کەسێک حەزی لە هەموو دنیایە بەڵام ئەمە واقعی نییە ئەمە ناکرێت ئەمە ناگونجێت هەر لەبەرەوە پێویستە کا خولیاکانمان حەزەکانمان بناسین بەهرەکانمان بناسین کە ئەمانە سروشتین خولیا حەز بەهرە ئەمە سروشتین ئەوەی کە دەستکردە و دەستمانەکەوێت ئەوە کارامەییەکانە skill ە بەهاکانە مەعریفەیە کەوە دەستکردە دەستمان ئەکەوێت بەس ئێمە باس لە سروشتیەکان ئەکەین ئەوەی کە لە مناڵەکە دروست دەبێت لەگەڵیا هەیە یەکی حەزی لە هونەرە یەکی حەزی لە پزیشکیە یەکی حەزی لە بزنسە ئەمە شتی ناسینی خولیا سروشتیەکان پێویستی بە خەڵکانی کارامە هەیە کە بتوانن بیدۆزنەوە پاشان ئنجا دێتە سەرەوە. من زانیم بۆ نمونە حەزێکی هونەریم تیایە. ئێ باشە ئامانج ئیشی چیە لێرەیا؟ ئاخر کە حەزم لە هونەرە، حەزم لە مۆسیقایە، حەزم لە وێنە کێشانە، حەزم لە مەسرەحە، حەزم لە فلیمە، حەزم لە هۆڵیودە، حەزم لە ئایا کەسێک ئەتوانێ ئەم هەمووە بەیەکەوە بکا؟ ئنجا ئامانج دێتە پێشەوە، پلان دێتە پێشەوە، پلان ئیتارە عامەکەیەتی، ئامانج تایبەتمەندی ئەو کارەیە کە تۆ هەڵی ئەبژێریت. لەبەرئەوە ئامانج دێتە پێشەوە کە دێ لێرە ئەڵێ لەمانەیە ئەتەوێ لە کامیانا حەزەکەت لە کامیان نزیکترە، تواناکانت لە کامیان نزیکترە. ئا ئەو کاتە ئێمە دێین ئامانج دائەنێین لەناو ئەم هەموو دنیایە بە تایبەتیش ڕۆژانە کە کۆمەڵگا گەشە ئەکا و ئاڵۆزتر ئەبێ بوارەکان ئەوەندە زۆر ئەبێ بۆچی یانی پرسیارێکی تر یەتە پێشەوە ئایا بۆ مەسەن سەد ساڵ 200 ساڵ پێش ئێستا زۆر پێویستمان بە ئامانج نەبوو ئەو کاتەش هەر پێویستمان پێی بوو بەس وەکو ئێستا نا ئەو کاتە بوارەکانی ژیان سیان چوارێک بووە کەسێ خۆی ئاڕاستێکی گرتووە ڕۆشتووە بەس ئێستا بوارەکانی ژیان بە هەزارەهایە بە مەلایینە ئینسان سەری لێ ئەشێوێ. هەمووشی جوانن، هەمووشی خولیایە، هەمووشی حەزە. دە کەواتە ئەو پرسیارەش یەتە پێشەوە دکتۆر زۆر کات ئێستا بینین ئەو قسەی بەڕێزتان جەنابتان زۆر جوانە هیچ دایک و باوکێ حەز ناکات شتێکی خراپ بۆ مناڵەکەی هەڵبژێرێ بەڵام بەداخەوە لە ڕابردووە دایک و باوکەکان لەوانەیە نەخوێنەواریش بن بەڵام هەمیشە ڕێگەیەکیان پیشان نایەڵێ کوڕم کچم بڕۆن خوێندن تەواو کەن ئەگەر نەشتان توانی لە شارا بن لە گوندەکانا خزمەتی ئەو مناڵانە بکەن ئەبن بە مامۆستا یانی ئەمانە ڕستەیەکی زۆر جوان بوو لە دایک و باوکان ئێستا دایک و باوکەکان هۆشیارترن ڕۆشنبیرترن بەڵام بەداخەوە هەندێکیان سەرلێشێواوی وەکو هاوکارم سەحەر وتی لای مناڵەکان دروست دەکەن جارێ زمانی کوردی نازانێ فێری ئەینێرێتە کۆمەڵە شوێن و بڕە پارەیەکی زۆر بۆ زمانێکی تر بوو هەوڵی بۆ یانی ئەمە نمونەیەکی بەسیتە کەواتە ئێمە هەردوو لایەنەکەی بەدی ئەکەین یاخو زۆر جاران مناڵە خولیای ئەوەی نییە بە هەر نازانێ مۆسیقا چیە لە پشووەکانە سێ مانگێکی هەیە ئەینێرێتە خولێکی مۆسیقا مناڵەکە هەر سەری لێشێ هەر سوودیش لە پشووەکە وەرناگرێ کەواتە ئێمە چۆن بگەڕێین بە دوای ئەوەیا کە باشترین پێشکەش بکەین بە مناڵەکانمان بۆی کە بتوانێ خۆی لەو خولیا و حەزەیا ببینێتەوە و دواجاریش هەوڵ با کە ئامانجەکەی بەدەست بێنێ. دۆزینەوەی خولیا و حەزەکان شتێکی قورس نییە، بەڵام ئاسانیش نییە. پێویستە ئەمە پێویستی بە موئەسەسات هەیە کە لانی کەم کە ئێستا موئەسەساتێکی تایبەتمەندمان نییە لە وڵاتانی وەکو یابان ئەوە هەیانە چەند جارێکی تر لەم بەرنامەیە باسم کردووە کە ئەوان لە پۆل بازنەی یەکی سەرەتایی پۆلی یەک بۆ سێ class teacher یان هەیە class teacher چی ئەکات لەگەڵ مناڵەکەی ئەم سێ ساڵە. هەموو هیوایەت و بەهرە و خولەکانی بە پێی تێست بە پێی کۆمەڵە تێستی زۆری هەیە ئاخر تێستیان ئەوەی بەنە شاری ئیشەکان بۆ ماوەی هەفتەیەک لە فەترەی هەفتەکەیا هەموو جۆرە پیشەیەکی تیایە مناڵەکە بە هەر کامیکیانەوە گیرسایەوە ئەوە نیشانەیەکی ئەوەیە کە حەزی لەو بابەتە هەیە لەو ئیشە هەیە و عادەتەن لەو بوارەیا ئەڵێن ئەمە خولیا و حەزەکەی لەو بوارەیا ئەڕواتە پێشەوە بەڵام ئێستا ئێمە موئەسەسەیەکی ئاوا بەو شکڵەمان نییە بەڵام ئەکرێت دایک و باوکان بەدیلی ئەم حاڵەتە بدۆزنەوە ئەویش ئەوەیە بە نزیکایەتیان لە مامۆستاکانەوە، بە نزیکایەتیان لە سەنتر و پەیمانگاکانەوە، بە بە پڕچەککردنی خۆیانەوە لەو بوارە مەعریفی و پەروەردەییە، بێن بتوانن حەزەکان بدۆزنەوە. گرنگترین ئاماژەش بۆ حەز و خولیاکان حەزە. یەعنی مناڵێک کە زۆر حەزی لە وێنەکێشان بێ، ئەبێنێ پێش هاوڕێکانی ئەکەوێت لە بواری وێنەکێشانە، کاتی زیاتری ئەداتێ و نیشانەی حەزە. مناڵێکی تر حەزی لە وەرزشە، ئەبینی جوانتر یاری ئەکا و کاتی زیاتر ئەیاتێ و یاریزانەکان باشتر ئەزانێ و جوانتر یاری بە تۆپەکە کا یانی چێژی لێ ئەبینێت لەو چالاکیە ئەو نیشانەی ئەوەیە ئەو کارەی هەیە هەر لە خۆیەوە دێت میکانۆ دروست دەکا و بینا دروست دەکا ئەو ئەما هینە سەماعەیەک هێن و وەکو دکتۆر مامەڵە لەگەڵ نەخۆشا کە ئەوە دی ئەو ئەوانی ترەکا بە نەخۆش ئەم حەزانە ئەم نیشانانە ئەکرێت مناڵ حەزی لە سیان چوارێک لەو بابەتانەی کە پێش هاوڕێکانی کەوتووە، چێژی زیاتر لە هاوڕێکانی لەو بابەتە بینیوە، نیشانەیەکی وازحە بۆ خولیا و حەزەکان. دایک و باوکەکە بێ لەم بوارەیە گەشەی پێ بدات، زۆری لێ نەکا، بەڵکو لەم بوارەیە سەنتەری بۆ بدۆزێتەوە، پەیمانگای بۆ بدۆزێتەوە، خۆی یارمەتی بدا، کتێبی لەسەر بخوێنێتەوە، ئاڕاستەی بکا. وایە. جا دکتۆر ئێستا باسی مناڵمان کرد با تۆزێک باسی گەورەکانیش بکەین باسی گەنجەکانیشمان بکەی ئەگەر بە هیوای ئەوەی کە گەنجمان کە پرسیارمان لێ کرد وتمان ئامانجت هەیە بەڕاستی بیری لە ئامانج کردبێتەوە دیاری کردبێ ئەبینین زۆر جار کەسەکان ئەم حەزانە تەنانەت وەکو ئامانجێک سەیری ئەکەن بەڵام هەوڵێکی زۆری بۆ نایەن لانێ زۆر جار خۆی تەسلیم و ڕادەستی بارودۆخ ئەکات ئەڵێ خۆ من هەرچێکم داناوە هەر پێی ناگەم بۆ لە لای ئێمە هەوڵدان بۆ گەیشتن بەم ئامانجانە کەمە؟ پەندێکی کوردی هەیە پێی ئەڵێن خەیاڵ پڵاو ئەمە لە چیەوە هاتووە هەر بۆ زانین ئەڵێن کاتی خۆی برنج و ڕۆن زۆر زۆر کەم بووە یعنی ساڵ 50 60 ساڵ پێش ئێستا یعنی مهمترین خواردن ئەوە بۆ برنج بخۆیت بە ڕۆنی کوردیەوە ئێستا شەڕ بەلەزەتە بەس یانی ئەو کاتە نەبووە خەڵک جەژناو جەژن خواردوێتی. ئێستا زۆرینەی خۆی لێ لایە ئەڵێ با قەڵەو نەبم. ئێستا ئەڵێ با قەڵەو نەبم با. بەڵێ. ئەو کاتە چیان کردووە ئەڵێن ئەگێڕنەوە ئیتر ڕاستە یان نا بەس یانی فکرەکە لێرەوە هاتووە ئەڵێ پیاوێک لەگەڵ هاوسەرەکەیا قسە ئەکا ئەڵێ ئافرەت زۆر دەمێکە پڵاومان نەخواردووە ئینجا ئەو کاتە ناویان ناوە پڵاو پڵاو یانی ئەڵێ ئەی بۆ نەین بە خەیاڵ پڵاوێ دروست کەین. ئەڵێ باش. ئەڵێ دوو کیلۆ برنج بێنە با بیکەینە ئاو. ئەڵێ زۆر باش. شتەوە؟ ئەڵێ بڵێ شتمەوە. ئەڵێ زەحمە نەبێ دوو کیلۆ ڕۆنیشی تێکە. ئەڵێ پیاوەکە زۆرە. ئەڵێ قەینا هەر خەیاڵە با چەور بێت. با چەور بێت. پێی ئەڵێن خەیاڵ پڵاو. ئەم خەیاڵ پڵاوە لە حەز ئاخیریشا هەر برسی مانەوە حەز دەمەوە. بزوێنەری گەیشتنە بە حەزەکانت، خولیا و حەزەکانت بزوێنەری سەرەتایە بەس هەموو سیناریۆکە نیە بەشێکی سیناریۆکەیە من حەزم لە هەموو شتێکە بەڵام ئەمە کافی نیە بۆی کە پێی بگەم ڕاستە ئەگەر حەزم نەبێ پێی ناگەم بەس کە حەزیشم هەبوو بە تەنیا هەر پێی ناگەم کەواتە لێرە وا پێویستەکە بۆ ئەو حەزەی کە هەمە بێم ئەمەوێ بگەم بە ئەوەی کۆمپانیایەکم هەبێ، ئەمەوێ ببم بەوەی سەنتەرێکی تایبەتی خۆم هەبێ بە وێنەکێشان و هەم پارەی تیا پەیا کەم و هەم خەڵکی تیا فێر کەم و هەم حەزەکانی خۆشمی تیا بەڕێوە بەرم. ئەمە پێویستە کا بە چی بێنم ئامانجی بۆ دانم. قازانجی ئامانج چییە لێرە ئێمە ئەڵێین تەبعەن زۆرێک لە گەنجەکان بە حوکمی دەرفەتی دەرەوە ئەڵێن کاکە وەڵا هیچ ئامانجێک لەم وڵاتەیا سەر ناگرێ و هیچ شتێک ئەسڵی نییە و هەمووی هەر هاندانە و پێمان ئەڵێن کاکە ئێوە ئەتوانن وەکو هەڵۆ بفڕن و کەچی وەکو چۆلەکەیەکیش نافڕین و ئەم قسانە ئەکەن. هۆکارەکە لێرە لە چیایە لە کێشەی لە ئامانجا نییە کێشەکە لە کەسی کەسەکە خۆیەتی من حەزێکم هەیە دێم ئامانجێکی بۆ دائەنێم ئەڵێم ئامانجمە بۆ نمونە بگەم بەم سەنتەرە بیکەمەوە کە ئەوەنە مەساحەکەی بێ ئەوەنە ڕوبەرەکەی بێ ئەوەنە بوجەکەی بێ ئەوەنە ئیشەکانی بێ ئەوەنە بوارەکانی بێت باش یەکێ لە قازانجەکانی ئامانج ئەوەیە من خۆمی بۆ ئامادە ئەکەم هەر کاتێ تۆ ئەتەوێ سەیارەیەک بکڕی ئامانج ئەگری ئەڵێ ئەم سەیارەیە ئەگرم لە خۆتەوە چاوت دەیبینێت ئەچیتە سەر جادە سەیرەکەی لەو نەوعە سەیارە چاوت هەمووی ئەبینێت. ئەتەوێ خانوویە بکڕی لە گەڕەکێکا ئیتر لە خۆتەوە سەیارەکە پێچەکات و ئەچێ بۆ ئەو گەڕەکە و سەیری زەویە بەتاڵەکان ئەکا چاوت ئەیبینێ ئەمە یەکێکە لە قازانجی ئامانج کە ئامانج بە شتێکەوە گرت تەرکیز لەسەری ئەکەیت زیاتر دەرفەت دەبینیت ئەوە خاڵی یەک دووهەم ئامادەکاریەکانی بۆ ئامادە ئەکەی شتەکانی بۆ ئامادە ئەکەیت یەکێک ئەیەوێ بخوێنێ بۆ ماستەر بۆ دکتۆرا ئەڵێ کاک یەکەم شت کە ئامانج دانێم من ماستەر یا دکتۆرا بخوێنم پێ ئامادەکاریەکان چیە لە خۆتۆ ناتوانی وەرگرن ئەڵێ ئەبێ مەسەلەن ئایڵتست هەبێت پێنج یا شەشت هەبێت ئێ ئینگلیزی ئەزانی نەوەڵا دەبڕۆ خۆت بخوێنە و خۆتی بۆ ئامادەکە و شەشی ئایڵتس بێنە ئێ ئەوە ئامادەکاریە ئەی لە بوارە مەعریفیەکەیا ئیمتیحانێکت دەکەن ئیمتیحانێکی کەفائە دەکەن بڕۆ ئەو کتێبانە بخوێنەرەوە کە لەو مەجالە خۆت ئامادەکە کاتێک کە دەرفەتەکە هات لە دەرەوە وتیان ئیعلانی ماستەرەکەیە کێ سوودمەند دەبێ؟ ئەو کەسەی کە سێ ساڵە بە ئامانجی گرتووە و هەموو ئامادەکارەکان، ئایەڵتس ئەوە، عیلم ئەوە، ئیمتیحان ئەوە، هەمووی خۆی بۆ ئامادە کردووە، توێژینەوە ئەوە، بەڵام ئەوەی کە خۆی بۆ ئامادە نەکردووە ئەنجا ئەڵێ ئا وەڵا ئینگلیزیەکەم نییە و بڕۆ خێرا بۆ سەنتەرێک و بڕۆ کتێب بخوێنەرەوە فریا ناکەوێ و لە دەستی ئەدا هەلەکە. کەواتە قازانجی ئامانج ئەوەیە خۆتی بۆ ئامادە ئەکەی. هەر تۆ بتەوێ خانووێ بکڕی بە خەیاڵ ناکڕرێت. ئەبێ کەواتە بچی. ئەمەش پێویستی بەوەیە کە هەمیشە ئێمە ئەڵێین هەوڵدان کۆڵنەدان بەدەستهێنان و ئامانجەکەیە، بەڵام ئێمە هەمیشە بە تایبەتی ئەگەر باسی گەنجمان کرد هەمیشە پەلەمانە یانی هەمیشە ئەمانەوێ ئەوەی کە ئەمانەوێ لە ماوەیەکی کورتا بەدەستی بێنین پێش وەختە هیچ ئامادەکاریەکیشمان نەکردووە کە بەڕێزە خۆت ئاماژەی پێی کە چەند گرنگە تۆ ئامادەکاریت بۆ هەموو شتەکان هەبێت کەواتە بۆ ئەم بابەتە لای ئێمە ڕەنگدانەوەی کەمە یاخو هۆکارێک هەیە لە پشتیەوە کە ئێمەی وا لێ کردبێ و گەنجەکانی وا لێ کردبێ کە خۆی ئامادە نەکات یا ئەو بێهودەیی لا دروست بووبێ؟ بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین دوو هۆکار هەیە، هۆکارێکی زاتی و هۆکارێکی مەوزوعی. هۆکارە زاتیەکە پەیوەندی بە کەسەکەوە هەیە، ئێمە وا فێرکراوین یەعنی تەواکولی فێرکراوین ئەبێ خەڵکەکانی تر ئامادەکاریمان بۆ بکەن. یەعنی بۆ نموونە کوڕێکە گەورە بووە بە باوکی ژنی بۆ بێنێت. ئەبێ باوکی خانووێ شوقەیەکی بۆ بکڕێ، ئەبێ باوکی سەیارەی بۆ بکڕێ ئەبێ حکومەت دایمەزرێنێ ئەبێ مام و ئامۆزا و خاڵ و خاڵۆزا و کەسەکانی ئاگایان لێ بێ گەر نوقسانیەکی هەبوو بچن پێوەی و پارەی بەن و مێزەکەی بۆ بکڕن و تا ئەینەکەی. واتە هەمیشە چاوی لە کەسێکەوەیە ئەو چاوی لە یارمەتی کەسێکەوە دەرێ. ئەم ئەم کەسانەش بە حوکمی ئەوەی کە ژیان ئاڵۆز بووە و ژیان قورستر بووە وەکو جاران ناتوانن بە ئەرکی هەتا بە ئەرکی خۆی هەستێ باوکێک سێ کوڕی هەیە یانی چۆن شوقەیان خانویان بۆ بکڕێ و چۆن سەیارەیان بۆ بکڕێ و چۆن هاوسەرگیری بۆ هەموویان بکان یانی فریا ناکەوێ ئەویش دەخلێکی متوازعی مەحدودی هەیە لەبەرئەوە ئەمە ئەبێ ئەکەوێتە سەر ئەو ئەو کەسە کە یانی ئیعتیماد کاتە سەر خۆی کەسەکە خۆیەتی خاڵی دووهەم پەیوەندی بە دەوروبەرەکەمانەوە هەیە دەوروبەرەکانیشمان ڕاستیەکەی بە پێی ئەوەی کە قسە ئەکرێت لە ئاستی پێویستا نین حکومەت مەسەلەن لەسەری پێویستە چەند شت بکا، پێویستە ئەم خزمەتگوزاریانە دابین بکا، نایکات. باوک بە پێی کلتوری وڵاتی ئێمە ئەبێ چەند شت بکا، ئەبێ ئەم شتانە بکات. من ڕەفیقێکم هەیە مامۆستایە، وتی لەگەڵ کوڕە مناڵەکانما دانیشتووم، وتومە کاک ئەگەر وەکو باوکی شەرقی ئەتەوێ ئەتانەوێ معامەلەتان لەگەڵ وەکو باوکی غەربیش معامەلەتان لەگەڵا ئەکەم. وتیان باوکی شەرقی و غەربی چۆنە؟ باوکی غەربی ئەگەیتە 18 ساڵ حەقم نیە بەسەرتەوە چیەکەی بیکە و خۆشە خۆشە بژێنە داوای یەک دینار لە من نەکەیت حەقیشم نیە و لێشە توڕە نابم و قسەشە پێ ناڵێم باوکی شەرقیش ئەوەیە ئەڵێ کاکە بە قسە مەکەی منیش شتەکانە بۆ ئەکەم بەس لە بەینی ئەو دوانە بتوانە شتەکانیشە بۆ بکەم و حەقیشم نەبێ بەسەرتەوە یعنی مواسەفاتێکی ئەم بێنی لەگەڵەوە بۆت ناکەم یعنی بتەوێ هەموو شتێکە بۆ بکەم دوایش بڵێ من 18 ساڵم هیچ بە قسە ناکەم ئەلەم بەینەیا ئێمە تیا ماوین ئایا شەرقی بین یا غەربی بین؟ ڕاستیەکەی ئەبێ لە بەینی هەردووکیانا بین ئێمە ناتوانین نە غەربی بین نە شەرقی کۆنەکەش بین ناتوانین ئێمە خۆمان لە خێزان و لە عەشیرەت و لە بنەماڵە و لە هەموو شتێک دابڕین هیچ هیچ هیچمان نییە وەکو مناڵێک کە لە مەسەلەن لە خانی بێ سەرپەرشتان لە ئەوروپا نازانێت دایک و باوکی کێیە ناتوانین وەکو مامەڵە بکەین و ناشتوانین وەکو شەرقیە کۆنەکە کە ئەوی کە باوک ئیتر لە ماڵەوە دانیشێ ئیتر کوڕ و کچ قسە ناکات کەس بۆی نییە قسە بکا و خۆی ئەمرەکا و یەک گیرفانیان هەیە و لەوە سەرفەکەن ناشتوانی وەکو ئەمە ئەلەم بینە ئێمە پێویستمان بە ئێمە لە حاڵەتی گۆڕانی کۆمەڵایەتیین حاڵەتی گۆڕانی کۆمەڵایەتی قیەمە کۆنەکان بەها کۆنەکان هەزیان پێکەوتووە تازەکانیشمان جێگیر نەبوون. باشە دکتۆر لەم نێوەندەیا ئێمە ئەبینین هەندێک جار ئەگەر کەسێک ئێستا هەر با باسی گەنج نەکەن باسی تاک بە گشتی کەن لە تەمەنەکانی گەورەیشا هەر تەنانەت. ئەگەر شکستێک ئەهێنێت لە ئەم قۆناغەیە دەستی سارد دەبێتەوە لانێ هەندێک جار ئەڵێ بەرگەی شکست ناگرم چونکە لانێ ئەگەر بۆ نمونە سەرمایەیەکی بووبێت سەرمایەکەی ئەوەنە نییە با باسێکی شکستیش کەین بۆن لەگەڵ ئێمە یا شکست ئەوەنە نامۆیە لە حاڵێکا ئەگەر ئێمە چیرۆکی کەسانی سەرکەوتوو ئەخوێنین ئەبینین بە چەنەها جار ئەوان شکستیان خواردوە ئینجا بۆ ئامانجە گەیشتوون. بەڵێ پەیوەندی بە ئامانجەکەوە هەیە هەر کاتێ کەسێک ئامانجی گەورەی دانا ئەبێ چاوەڕێی شکستی گەورەش بێت ئامانجی بچکۆلە شکستی بچکۆلە بەڵێ. یانی حاڵەتەکە ئاوایە ئێمە ئەگەر. تۆزێکیش پەیوەندی بە بارودۆخی کەسەکەوە هەیە دکتۆر بەڵێ. کەسی وایە هەر خۆی تۆزێک بەرگە هەڵگر نیە ئەگەر بەڵێ. شکستەکەشی بچوک بێ هەر ئەڕوخێ لەگەڵی. بە تەئکید ئێمە کاتێک کەسێک مامۆستاین لە تەلەبە لە خوێندکار لە مەکتەبە کێ زۆر سترێس ئەبێت ئەو تەلەبانەی لە کاتی تاقیکردنەوە ئەوانەی کە یانەوێت دەرەجەی تەواو بێنن شەست لە شەست بێنن زۆر سترێس ئەبن لە کاتی تاقیکردنەوەیا بۆ چونکە دایناوە ئەبێ شەست بێنێ کە 58 بێنێ زۆر وەزعی تێکەچێت بەس دانەیەک ئەیەوێ 35 بێنێ 40 بێنێ لە شەست زۆر سترێس نابێت دوانم غەڵەتە چوارم غەڵەتە هیچ کێشەی نییە ئامانجەکەی داناوە لەبەرو سترێس نابێت یەکێکی تریش سترێس ئەبێ ئەویش لە بەینی دەرچوون و دەرنەچوونایە خەتەرە ئەویش هەر سترێس ئەبێت لێرە پەیوەندی بە ئامانجەوە هەیە کەواتە کەسێک کە ئەیەوێت لە پڕێکا دەوڵەمەند ببێت ئەبێت چاوەڕێی ئەوە بکات شکستی گەورەشی توش بێت ئاماد بۆیە ئێمە ئەڵێین پلان پلان تەواوی ئامادەکاریەکانە لە ناویا ئامانجیشی تیایە ئەڵێین پلان دابنێ ئەنجا هەنگاو بنێ بۆیە لە پلاندانانا کاتێک ئامانج دائەنیت هەروەکو لە لە بواری عەسکەریا هەیە کە خوتەیەک دانێ پلانێ دانێ بۆ سەرکەوتن پلانی شکستیش دانێ ئەڵێ ئەگەر زۆر شکستم باشە. هێنا بۆ ئەوەی زۆر شکستەکەم گەورە نەبێت چۆن تەراجوع بکەم بەس ئێمە لە پلانا ئەوەی تیایە ئەبێ پلانی بیش دابنێی بۆ ئەوەی ئەگەر ئەوە سەری نەگرت ئەو کاتە توشی ئەو شکستە گەورەیە زۆر نابی. باشە دکتۆر من وەکو دوایین پرسیاری خۆم ئێوە ئێستا بێگومان جێگەی دڵخۆشیە ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی ئێستا زیادی کردووە لەوانەیە ڕێگایەکی چارە بێ بۆ ئەو کەسانەی کە نەتوانن خۆیان هێزی بڕیاردانیان هەبێ کە بتوانن لەو کارەی کە هەوڵی بۆیەن و نەتوانن بگەنە ئامانج بەڵام ئەو کەسانە و کەسانی بەڕێزی ئێوە بتوانن هاندەرێکی باش بن بۆ ئەو کەسانە. ئەمانە تا چەند ڕێخۆشکەرێکن بۆ ئەو کەسانەی کە ناتوانن بڕیارێکی تەندروست بەن، کە ناتوانن هێزێکیان هەبێ بۆی کە بەو ئامانجە بگەن کە خۆیان مەبەستیانە؟ فەرمووت گەشە ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی، ئێمەش وەکو هەموو چینەکانی تر باش و خراپمان هەیە، بە توانا و بێ توانامان هەیە. هەر وەکو چۆن دکتۆری باش هەیە و خراپ هەیە، دکتۆری پەیامدار هەیە و دکتۆری بێ پەیام هەیە، وەکو چۆن ئەندازیاری باش و خراپ هەیە، مامۆستای باش و خراپ هەیە، ئێمەش ڕاهێنەری گەشەپێدانی باش و خراپمان هەیە. هەیە لەقەبەکەی هەڵ هەمانە لەقەبەکەی هەڵگرتووە لە جیاتی ئیشەکە باش کا خراپیەکە. ئەمەش ئەبێ بزانین. هەر وەکو هەموو پیشەکانی تر. ئێمەش پێغەمبەر نین. لەبەر ئەوە، بەڵام بەشەکەی تری ئەوەیە بوارێک هەیە بۆ ئەوەی کە کەسەکان دێن ڕێگای تر هەیە بۆ نمونە من ناتوانم نازانم پەروەردەی مناڵەکەم چۆن بکەم یان کەس فێری نەکردووم یا خۆم خۆم فێر کردووە ئەمە لە ئیحتیمالە زۆرەکە ئەوەیە کە لێی نازانم. بۆچی؟ چونکە من خۆم خۆمم فێر کردووە. پێویستەکا کە بچم لە کەسێکی تر ئەزموونەکە وەرگرم بە شێوەی ڕاهێنان، بە شێوەی سیمینار، بە شێوەی کتێب خوێندنەوە، بە تایبەتی لە بواری کارامەیی، ئەم شتانە کارامەیین، skill ن. skill ئیلا ئەبێ وەجهەن لیوەجه کەسەکە لە خولێکی ڕاهێنانی پراکتیکیە شتەکە وەرگریت. پەروەردەکردن، دایکایەتی و باوکایەتی کارامەییە، مناڵ پەروەردەکردن کارامەییە، مامۆستایەتی کارامەییە، دانانی ئامانج و پلان کارامەییە، ئەمە تەنها بە کتێب خوێندنەوە نابێت، ئەبێ وەریگریت. لەبەرئەوە خۆشبەختانە شوێنی زۆر هەیە بۆ ئەوەی ئەو کارامەییە وەرگرین و بتوانین ئەگەر ئەو شتەی کە ئێمە ناتوانین ڕێگا زۆرە بۆی فێری بین و دواجاریش جێبەجێی کەین. وە واش نەبێت دکتۆر بەڵێ. بڵێن تەمەنم ئەوەنەیە کەواتە دوای نەکەوم لە هەر تەمەنێکا بوو دوای بکەوین ئەو بوێریەمان تیابێ. بە دڵنیایی ئێمە تەمەن ڕێگر نییە، تەمەن یەکێکە لەو شتانە کە ئەگەر بە ڕووە ئیجابیەکەیا تەماشای کەین بەڵێ. ئەزموونە. وایە. بەس ئەگەر بەوە تەماشای کەی تەرکیز کەینە سەر ئەوەی کە بێ توانا بووم و نەخۆشیم زۆرە و حەزم نییە و تازە من بۆ چیمە و ئەو لەو حاڵەتە ئێ کەواتە کە بۆ چیتە بڕۆ لەسەر جێگاکە پاڵکەوە هەتا ئەمریت و بەڵێ ئیتر وازیش لە خەڵک دەستەکانت بێنە. خۆش بێت زۆر دکتۆر زۆر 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 سپاس سپاس بۆ دکتۆر تۆ بە دانا. هیوای ئەوەی کە هەموومان بتوانین ئەو حەز و ئارەزوو یاخود ئەو خولیایەی کە تیامانایە بتوانین هەوڵی بۆ بەین تاوەکو بگەین بەو ئامانجەی کە هەمانە دووبارە سپاس سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونت بەڕێزیشتان دەستەکانت دەستان خۆش خۆش بێت بێ زۆر یاخوا. سپاس.